ئێرە قسە بوو خەسی بە کە بە مەودای 50 کیلومتر دەکەوێتە باشووری شاری بەسرا و خۆپشاندانەکانی خواروی عراق لێرەوە سەرچاوی گرتووە. زیاتر لە دەڕۆژە هاوڵاتیانی ئەم شارۆچکەیە گەمارەی قایمقامیەتیان داوە و داوای دوورخستنەوەی قایمقام دەکەن کە 15 ساڵە لە پۆستەکەیەتی و نەیتوانیوە خزمەت گوزاریە سەرەتایەکانیان بۆ دابین بکات. ئێمە نە ئاو نەزەوی و نە هیچ شتێکمان نییە. دەستیان بەسەر هەمووی داگرتووە و دەربەدەریان کردوین. داواکارین لە حکوومەت هەر چوار شارەدەیەکە بگەڕێنێتەوە سەر پارێزگاکانی باکوور و ڕۆژئاوا کە خودی حکوومەت و وڵاتانی کۆمەکبەخش هاوکاری و یارمەتیان دەدەن و قەرەبوویان دەکەنەوە و خانووشیان بۆ دروست دەکەن. حقیقەتەن ئەکو ئومور نەتەشارک مع مەعل حیوان بە وولما. لە ڕاستیدا باردۆخەکە بە جۆرێک کە لە نێوان ئێمە و ئاژەڵەکان هاوبەشە. لە شاری بەسراوە ئەم شارۆچکەیە کە شارۆچکەی شەهیدانە ڕۆژانە حکوومەت 4,750,000 بەرمیل نەوت هەناردە دەکات. ڕێژەی 80% بۆ 90%ی داهاتی بودجەی عراق پێک دەهێنن. کەچی ئێمە و منداڵەکانمان بە ئاوێک خۆمان دەشوێن کە بە کەڵکی خۆشوردن نایە. میزانیە العراق 80-90% من الباص لا يستكثرون علينا احنا واطفالنا نغسل او نرتب الماء الصالح للغسل. لژنێکی دانوستکار لەگەڵ قایمقامی ئەبوو خەسی بوو فەرماندەی پۆلیسی بەسرا کۆبوونەوە و تەنها 5 ڕۆژ مۆڵەتیان بە حکوومەت داوا بۆ جێبەجێکردنی داواکاریەکانیان. ئەگەر ناجارێکی تر ڕێگەی سەرکی دەروازەی نێودەوڵەتی فاو و کۆمپانیای غازی سیبا دادەخەنەوە. كانت هناك مطالب هي وقف المد الملحي ووضع محطات. چەند داواکاریەکان لەوانە دانانی چەند پاڵاوگەیەک بۆ کەمکردنەوەی سوێری ئاو، هەروەها کەمکردنەوەی ڕێژەی بێکاری کە زۆربەی گەنجانی شارۆچکەی ئەبوو حەسیب بێکارن. کەچی لێرەدا چەندین کۆمپانیای نەوتی هەن و کار دەکەن، بەڵام دەرفەتی کاریان بۆ شارۆچکەکە نەبووە. نفطية في داخل قضاء أبو الخصيب تعمل ولكن لم يعين ولا شخص من قضاء أبو الخصيب. بەمەبەستی هێورکردنەوەی تۆڕەی خۆپشاندەران ئیدارەی خۆجێی بەسرا تا ئێستا لە ئەبوو خەسیب زیاتر لە 3000 مامەڵەی هاوڵاتیانی بۆ دامەزراندن وەرگرتووە. ئەمەش لە کاتێکدایە کە ئەو شارۆچکەیە دانیشتوانەکەی نزیکەی 1,000,000 و خاوەنی دەروازەکانی فاو و سیبە و ئەبوو فلوس و خۆرزوبێرە لەگەڵ ئەوەشدا 7 پەرلەمانتاری دەرچوویان هەیە. ئاوی سوێر و پیسی ئێرە ڕاستەخۆ دەچێتە نێو تەنکی ماڵەکانی قەزا و لەحەکانی سنووری بەسرا. ئەمەش بووەتە هۆی چەندی نەخۆشی بۆیان، هەر بەو هۆیشەوەیە کە دەنگی ناڕەزایی و ناڵە و هاواریان گەشتووەتە ئاسمان. شوفان جەباری، کوردستان 24، قەزای ئەبوخەسیب، بەسرە.